باشە بۆ بیرت ناکردەوە؟ بۆ چاکەت تێدا نانواند؟ خۆ تۆ مێوان بووی ئەڕۆیشتی. کێ لە ئێوە باپیرەی ماوە، باپیرە گەورەی ماوە؟ کوانن ئەمانە؟ بچۆ سەر ئەو قەبرستانانە، دەیان کەسی تێدایە چاوەڕێی ماستەر و دکتۆراکەی کە و شەهادەکە وەرگرێ. ڕهوی. دەیانی تێدایە دوکانەکەی بەجێهێشتوە تا ئێستا خەریکی معامەلە و معامەلەکاری بوو ڕۆی هەزارە هیوا و ئاوات بوو لەگەڵ خۆ بردیانەشی هەڵگر مەڵێ من هەموو هیوا ئاواتەکانم جێبەجێکەم ئەوجا بەجێی دێڵم لەناکاوە بەغتەتەن لەناکاو بۆمان دێ مردن خۆتی بۆ ئامادەکە ئەوجا وجاءکم النذیر خوا ئەفەرموێ ئینذارتان بۆ نەهات ئاگادار نەکرانەوە ئەی اللە اکبر ئەو ئایەتانە چۆن قیامی حوججەمان بەسەرەکەن بۆ قیامەتە چۆن قیامی حوججەمان بەسەرەکەن ابن عباس لە تەفسیری ئەو ئایەتە ئەفەرمێ ئەوەلەم نعمرکم ئەفەرمێ ئەوەلەم نعمرکم ستون سنە ئەڵێ ئێمە ئێوەمان نەژیان هەتا گەیشتن بە شێست ساڵ زۆرمان لە چل و پەنجاین وا ئەڕۆین بۆ شێستیش شێست ئینزار تەواو بوو خەڵاس ئینتەها تۆ هەموو ڕووداوێکت بینی لەو ژیان دەور و بەری خۆت بینی کەس نەما باو برا ئامۆزا خزم کەس هەمووی ڕۆوین هەتا ئێستا پەند و عیبرەتت وەرنەگرتووە ئەی کەینی پەند و عیبرەت وەرەگری واللهی اللە سبحانە وتعالی ئەگەر خۆتت پێ پیشان بدە پەند و عیبرەت وەرناگری وەکو بەنو ئیسرائیل کە داوا لە موسا ئەکەن. وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة. با خوا ببینین گوێیان لە دەنگی خوا بوو ئیمانیان نەهێنا موعجیزەکانی موسایان هەموو بینین ئیمانیان نەهێنا ئێمەش وامان لێ هاتووە وامان لێ هاتووە خزم و کەس و باب و برا و دەور و بەرمان هەمووی مرد نۆرەی مەشە خەمتان نەبێ جا ئینسانی عاقڵ ئینسانی تێگەیشتوو ئەو کەسێ ئاگای لە قیامەتی خۆی ئەبێ ئاگای لە دینی خۆی ئەبێ ئەو مۆڵەتە کەمەی کە خوا پێی داوین ئینسانی عاقڵ ئەوەیە تێیدا دەچێنێ بۆیە خوای پەروەردگار ئامادار ئاگادارمان ئەکاتەوە فەرمێ. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقین. وسارعوا پەلە بکەن تۆ نازانی کەی ئەمری ئەوڕۆ خێرێکە بیکە نا کێڵە بەیانی تۆ ماوی ئەوڕۆ سوننەتێکە شەو نوێژێکە بیکە کێڵە شەوێکی تر تۆ ماوی فرسەتێکە نەیدۆڕێنی ئەگەر گەیشتی بە شەو ئەگەر هیچ نەبێ بە وتر کۆتایی پێ بێنە ئەگەر هیچ نەبێ بە وتر کۆتایی پێ بێنە تاقەتت نەبوو نوێژی عیشات کرد بەڵێ ئا دوورکەعەت سوننەتەکەت کرد ئەگەر تاقەت دوورکەعەت سوننەتەکەش نەبێ هەبا دوورکەعەت بەنیەتی شەو نوێژ بێ بە تاک بە ویترێک کۆتایی پێ بێنە لەوانەیە عیشایەکی تر ئەو شەوە بە تۆ بۆ تۆ دروست نەبێت تا ئەو نوێژەی تێدا بکەی فرسەتە وسارعوا مسارعە مسارعە ها کەسێک زۆرانبازێک کە ئەوی تر لە عەرزەدا بۆی سەرکەوێ ئەڵێ ئا ئەوە زۆرانبازی بکەن بۆچی بگەنە خێر و خێرات کۆکەنەوە بۆ کوێ بۆ ئەو بەهەشتە عرضها السماوات والارض بۆ کێ خوایە اعدت للمتقین بۆ تەقوادارانە بۆ تەقوادارانە یەعنی چی تەقوا لە کوێیە خۆ لە بەهەشتا تەقوا نییە لە دنیایە تەقوا چییە امتثال اوامره واجتناب نواهی خوا وتی بیکە ئەڵێ ئەیکەم خوا وتی مەیکە نایکەم ئەوە تەقوایە جا لە مزگەوتە چویتە دەرێ ئاوا بژێ بڵێ من کەسێکی تەقوادارم ئەوەی خوا ئەڵێ بیکە ئەیکەم ئەوەی خوا وتی نەیکە نایکەم نە بە شەو نە بە ڕۆژ. هەموومان غەڵەتین هەموومان بۆ خۆمان ژیاوین با تۆزقاڵێک بۆ قیامەتی خۆمان و بۆ ڕەزامەندی خوای پەروەردەگار بژین.